رومالی مشقکانی هەڵبژاردی یەکەم کە پاڵەوانی مۆندیالی 2018 رووسیا بووە و دوای بەدەستهێنانی گەورەترین بۆنەی وەرزشیش هیچ جارێک تووشی شکست نەبووەتەوە. کەڵەشێرەکان دوای مۆندیال دووەم یاری خۆیان لە نێو یاریگای ساندۆنی ئەنجامێن و دواین ئامادەکاریشان لە هەمان یاریگا بوو. لە مەشقە بە کۆمەڵەکانی کەڵەشێرەکان یاریزانەکانم بەورەبەرزی و ئاسبەرزیەوە دەبینی. دیشامب لە مەشقەکاندا بەوردی لە جوڵەی یاریزانەکانی دەڕوانی و بۆ ئەوەی ئەو بارودۆخی لە یاریە دۆستانەکەی ئایزندا هەڵبژاردەکە تێکەوت لە خولی نەتەوەکانی ئەوروپا تێیبەڕێنێت. دەستگای میدیایی کورسات وەکو زۆربەی دەستگا و ئاژانسە جیهانیەکان لە بەشێک لە مەشقەکانی هەڵبژاردەی فەرەنسا ئامادە بوو. پاڵەوانی مۆندیالی 2018 رووسیا لە دوای بەدەستهێنانی نازناوی مۆندیال دووەم یاری خۆی لە ناو یاریگای ساندۆنی ئەنجامەیات. یەکەم یاریان بەرامبەر هۆڵەندا لەم یاریگایە سەرکەوتنی بەدەستهێنا و ئێستاش هەڵبژاردەکە دواین ئامادەکاریان کردووە بۆ ئەوەی بەرامبەر بە هەڵبژاردەی ئەڵمانیا سەرکەوتن بەدەستبێنن. چاودێران و ڕۆژنامەنووسانیش بۆچوونیان وایە هەڵبژاردەی فەرەنسا بە تەواوەتی ئامادەیە تاکو بتوانێت لە هەڵبژاردەی ئەڵمانیا بەرێتەوە و خۆی لە پێشەنگی ڕیزبەندی کۆمەڵەکەی زیاتر قایم بکات. ئەوەی لە ڕاهێنانەکاندا بینیمان پێکهاتەی کەڵەشێرەکان هەمان پێکهاتەی مۆندیالی 2018 رووسیایە و تەنها نەبیل فەکیر بە بۆنەی پێکانەوە یاری ناکات و لەبری ئەو دیمیتری پایەت بانگێش کراوە. ئامادەبوونی سەرجەم یاریزانە دیارەکانی هەڵبژاردەکە بە وێنەی ئەنتوان گریزمان و پۆل پۆگبا و کلیان بامبێ وا دەکات دیدی دیشامپی ڕاهێنەر هەمان پلانی یاریەکانی مۆندیالی 2018 رووسیا بەرامبەر هەڵبژاردەی ئەڵمانیا جێبەجێ بکات، کە ئەویش پلانی 4-3-2-1. ئەم ڕۆژنامەنووسە فەڕەنسیە کە لە بەشێک لە ڕاهێنانەکانی هەڵبژاردەی فەرەنسا ئامادە بوو دەربارەی پێکهاتەی هەڵبژاردەی فەرەنسا و ئاستی هەڵبژاردەکە بە کورسات نیوزی وت: من ژان لە تیڤی پلاسی فەرەنسا. هەڵبژاردەی فەرەنسا بەباشی بۆ ئەم ڕووبەڕووبوونە ئامادەیە. ئەوەی لە مەشقەکانی فەرەنسا و ئەڵمانیا بینیمان پێمان دەڵێت فەرەنسا زیاتر لە ئەڵمانیا ئامادەیە و دەتوانێت سەرکەوتنی گەورە تۆمار بکات. لە بەرامبەر دەجگەل ئەڵمانیا بۆی پێکانەوە چەند یاریزانێکی سەرەکی یاری ناکەن، لە هەڵبژاردەکەش کێشەی گەورە بەدی دەکرێت. ئەنجامدانی ئەم یاریە لە پاریزی پایتەخت و ئامادەبوونی سەرجەم یاریزانەکانی هەڵبژاردەی کەڵەشێرەکان لە ڕاهێنانەکاندا پێمان دەڵێت فەرەنسا بە پلانی هێرشبردن ڕوبەڕووی هەڵبژاردەی ئەڵمانیا دەبێتەوە. دارەوان حاجی حامید، کورسات نیوز، پاریس.